خۆم ئەمەم تێکگاوە. فەرموو زام چی دیەکەی. تۆ پار یەکەم بووی لەم پێشبڕکێیە. بەڵێ. ئەم ساڵ بەتەمای چەنی؟ هەر یەکەم. یەکەم. بەڵێ. پار بە چەنێک چاکە کرد؟ average ەکەی 18 چرکە بوو. 18 چرکە بوو. بەڵێ هەر سێ حەلەکە. ئەی ئێستا لە چەنێکا ئەیکەی؟ 14.6 بۆ من. ئەم ساڵ؟ بەڵێ. ئەی خۆ خێراترین تا ئێستا کردبێتە چەند بە چەنێک کردووتە؟ 8.75. ئێستا توانی هەشتەکە بە دووارەکەیتەوە؟ بەخوا هەشتەکە بڕا ناکەم بەس دەوربەری دە بۆ 14 ئەو نا حەلێکم. من خۆم ئەمەم تێکگاوە. فەرموو زام چی دیەکەی؟ سیانزە point 53 بەنیازی لە ساڵای داهاتووە چی بکەیت؟ وەڵایی سەرێترم تایە و بڕۆمە پێشبڕکێی بەرزترەوە لە ئەوروپاوەمان. باشە ئەوەی کە تا ئێستا خێراترین کرابێ بە چەندێ بۆ لە جیهانە؟ سێ چرکەکانە سێ point و حەوت واوە. هیچ بە سێ چرکە پێکرێتەوە؟ نەوەڵا هەر تۆزێکی حەلەکەم بە سێ تۆزێکی باشە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە خێرایی ئەم بابەتە؟ هەر تەمرینە ئەبێ یاساکان هەمووی فێر بیت و هەر لە کاتی سێرکردنەکەی بزانیت چی ئەکەی هەمووی حازر بکەیت. ئێ باشە وەڵی من بە سەعاتێکیش بۆم ڕێ ناخری ئەمە. بەخوا ئاسانە ئەوەنە قورس نییە. ئەمە؟ هەر زۆر ئاسانە بەڵام مێشکی بەرێ وانە کە بتەوێ فێربی فێرت من ویستم فێرم وازم لێ ناتا فێربم.